هەرچی لە پشت پەیوەندیە تەلەفۆنیەکەی بارزانی و مەزلوم عەبدیەوە بوو. لایەنەکانی ئەنە کەسە پەنا بۆ بارزانی دەبەن و دوودڵن لە ڕێککەوتنی ڕۆژاوە. دوای ڕاگەیاندنی ڕێککەوتنەکەی ئیدارەی خۆسەری ڕۆژاوای کوردستان و دەسەڵاتی دیمەشق کاردانەوەی زۆر لەسەر ڕێککەوتنەکە دروست بوو. دوای چەند ڕۆژێک لە واژۆکردنی ڕێککەوتنەکە لەلایەن ئەحمەد شەرع و مەزلوم عەبدیەوە، دوێنێ هەریەکە لە مەسعود بارزانی و مەزلوم عەبدی بە تەلەفۆن لەگەڵ یەکتر قسەیان کرد. بارگەی بارزانی ڕایگەیاند کە لە پەیوەندیە تەلەفۆنیەکەدا باسی گرنگترین پێشاتەکانی سووریا و ڕێککەوتنەکەی کورد و دیمەشق کراوە لەگەڵ یەک ڕێزی لایەنەکان. بە پێی زانیاریەکان کە لە سەرچاوەیەکی ئاگادارەوە دەستیوار کەوتووە، بارزانی لە پەیوەندیە تەلەفۆنیەکەدا داوای ڕوونکردنەوەی ڕێککەوتنەکەی لە مەزلوم عەبدی کردووە، چونکە هێشتا هەرێمی کوردستان زۆر ئاگاداری ناوەڕۆکی ڕێککەوتنەکە نییە. ئەوکات داواشی کردووە لایەنە کوردیەکانی ئەنجومەنی نیشتمانی کورد لە سووریا ناسراو بە ئەنە کەسە بەشدار و ئاگاداری ڕێککەوتنەکە بکەن. ئەماش دوای ئەوەی ئەو لایەنە کوردیانەی سووریا پەنایان بۆ بارزانی هێنابوو تا پەراوێز نەخرێن لە ڕێککەوتنی ڕۆژاوای کوردستان و دەسەڵاتی نوێی دیمەشقدا. هەرچی ئەو لایەنە کوردیانەیە کە پێشتر ناکۆکیان لەگەڵ پەیە دەبوو، ئێستا دوودڵن و ئاگاداری دۆخەکە و ڕێککەوتنەکە نین، بۆیە دەیانەوێت جێگۆ پێگەی خۆیان لە ڕێککەوتنەکەدا بکەنەوە. لای خۆشیەوە مەزلوم عەبدی بەڵێنی بە بارزانی داوە کە ئەو لایەنانە پێگەوشێنیان لە ئایندەی سیاسی ڕۆژاوای کوردستان لە بەرچاو بگیرێت.